سڵاو بینەرانی خۆشەویست لەگەڵتانم بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ناوچەکە و جیهان سەرەتاش سەردێڕی چەند هەواڵ بانگەوازی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆ کۆبوونەوە لە فرانکفۆرت. چالاکی ژینگە پارێزان لە دەریاچەی زرێباری مەریوان. هێرش بۆ سەر کەمپی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە بالیسان. کوژرانی کۆڵبەرێک لەلایەن هەنگی مەرزی مەریوان. شەپۆلی نوێی دەستبەسەرکردنی هاوڵاتیان لە کوردستان. قوربانی بوونی شەش کەس بەهۆی تەقینەوە و گازگرتوویی لە نەغەدە و ئیلام. چوونە سەرەوەی ئاماری ژنکوژی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران. خۆپیشاندان و مانگرتنی خەڵکی ڕۆژئاوای کوردستان دژ بە تورکیا. و چالاکی کوردانی ئەڵمان و ئۆتریش دژ بە تورکیا. بانگەوازی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆ کۆبوونەوە لە فرانکفۆرت. بەپێی بانگەوازێک کە لەلایەن حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا بڵاوکراوەتەوە، بڕیارە کاتژمێر سێ بۆ پێنجی ئێوارەی ڕۆژی شەممە یەک ی فێبریوەری 2025 کۆبوونەوەیەکی هاوبەش دژ بە سزای سێدارە لە ناوچەی ئاڵتن ئوپەی فرانکفۆرت بەڕێوەبچێت. بەپێی ئەو بانگەوازە، بڕیارە چالاکییەکە بە دروشمی ژن ژیان ئازادی و بە مەبەستی دژایەتیکردن لەگەڵ سزای سێدارە و سەرکوتی نەتەوەکانی دیکەی ئێران لە شاری فرانکفۆرت بەڕێوەبچێت. ڕێکخەرانی ئەو چالاکییە داوایان لە هەموو چالاکی چالاکیانی مافی مرۆڤ و ئازادیخوازان کردووە تێیدا بەشدار بن. چالاکیی ژینگەپارێزان لە دەریاچەی زرێباری مەریوان. ڕۆژی هەینی دوانزەی ڕێبەندان، کۆمەڵێک لە ئەندامانی ڕێکخراوی سەوزی چیای مەریوان و منداڵانی چاوگەشی ئەو شارە لە چالاکییەکدا زبڵ و پاشماوەیان لە دەوروبەری دەریاچەی زرێبار کۆکردەوە. ڕێکخراوی سەوزی چیای مەریوان داوای لە هەموو خەڵکی کوردستان کردووە کاتێک بۆ گەشتکردن سەردانی دەریاچەی زرێبار دەکەن، جوانی و خاوێنی سروشت بپارێزن و منداڵەکانیان بەشداری چالاکییەکانی ئەو ڕێکخراوە بکەن تاکوو پەروەردە ببینن و لە ئاست پاراستنی ژینگە خۆیان بە بەرپرسیار بزانن. هێرش بۆ سەر کەمپی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە بالیسان. ئێوارەی ڕۆژی پێنجشەممە یانزەی ڕێبەندانی 1403، بە درۆنێکی بۆمبڕێژکراو هێرش کرایە سەر کەمپی پەنابەرانی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان لە ناوچەی بالیسان، بەڵام هیچ زیانێکی بەدواوە نەبوو. بە وتەی ناوەندی ڕاگەیاندنی دژە تیرۆری حکومەتی هەرێمی کوردستان، بە درۆنێکی بۆمبڕێژکراو هێرش کراوەتە سەر کەمپی پەنابەرانی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان لە بناری چیای کۆڕەکی سەر بە پارێزگای هەولێر، بەڵام لەلایەن هێزەکانیانەوە تێکشکێندراوە و هیچ زیانێکی گیانی و مادی لێنەکەوتووەتەوە. کوژرانی کۆڵبەرێک لەلایەن هەنگی مەرزی مەریوان. شەوی دووشەمە هەشتی ڕێبەندان، کۆڵبەرێک بە ناوی مەهیار سەفەری، تەمەن 21 ساڵ بە تەقەی هێزەکانی ڕژێم لە سنووری هەنجیرانی مەریوان گیانی بەخت کرد. بەپێی ڕاپۆرتی کۆڵبەر نیوز، شەوی دووشەمە هێزەکانی هەنگی مەرزی لە سنووری هەنجیران کۆمەڵێک کۆڵبەریان داوەتە بەر دەستڕێژی گوللە و لە ئەنجامی ئەو هێرشەدا کۆڵبەرێکی خەڵکی گوندی سێوەری سەر بە ناوچەی سەرشیوی مەریوان بە ناوی مەهیار سەفەری گیانی بەخت کردووە. شەپۆلی نوێی دەستبەسەرکردنی هاوڵاتیان لە کوردستان ڕۆژی چوارشەمە دەی ڕێبەندانی 1403 پێنج هاوڵاتی لە شارەکانی سەقز و جوانڕۆ لەلایەن هێزە ئەمنییەکانی کۆماری ئیسلامیەوە دەستبەسەر کران. بەپێی ڕاپۆرتی ڕێکخراوەکانی مافی مرۆڤ، سێ ژینگەپارێزی ئەندامی ڕێکخراوی کۆژین بە ناوەکانی هیوا ئەمینی، بەهمەن فەیزی و ڕەحمان ڕەحیمپوور، بەندکراوی سیاسی پێشوو، لەلایەن ئیدارەی ئیتڵاعاتی سەقزەوە دەستبەسەر کراون. هەروەها دوو هاوڵاتی یارسانی خەڵکی جوانڕۆ بە ناوەکانی ئەرسەلان فەتاحی و سامان سەفەری لەلایەن ئیتڵاعاتی سپای پاسدارانەوە ڕفێنراون و زانیارییەک لەسەر چارەنووسیان لەبەردەستدا نییە. قوربانی بوونی شەش کەس بەهۆی تەقینەوە و گازگرتوویی لە نەغەدە و ئیلام. ڕۆژی چوارشەممە دەی ڕێبەندانی 1403، چوار کەس لە شارەکانی ئیلام و نەغەدە بەهۆی تەقینەوە و گازگرتوویی گیانیان لەدەستدا و دوو کەسی دیکە بریندار بوون. بەپێی زانیارییەکان، دوو گەنجی تەمەن 25 ساڵی خەڵکی ئیلام بەهۆی گازگرتوویی ژاراوی و گیانیان لەدەستداوە. هەروەها. لە شاری نەخەدە بە هۆی تەقینەوەی گازی ماڵان ژنێک بە ناوی خاتوون ماملێ و کوڕەکەی بە ناوی جەلال شیرخانی گیانی بەخت کردووە و دوو ئەندامی دیکەی ئەو بنەماڵە بە سەختی بریندار و ڕەوانەی نەخۆشخانە کراون. چوونەسەرەوەی ئاماری ژنکوژی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران. لە ڕۆژانی ڕابردوودا دوو ژنی گەنج بە ناوەکانی گوڵناز تەمەن 27 ساڵ و خەڵکی ماهیدەشتی کرماشان، هەروەها عاتفە زوغەیبی تەمەن 17 ساڵ و خەڵکی شوشتەر لەلایەن بنەماڵەکانیانەوە بە شێوەیەکی وەحشیانە کوژراون. بەپێی ڕاپۆرتی ڕێکخراوەکانی مافی مرۆڤ، ژنێکی گەنجی دووگیان لە ماهیدەشت بە ناوی گوڵناز لەلایەن باوک و برایەکیەوە بە چەک بریندار و پاش 21 ڕۆژ مانەوە لە کۆما گیانی لەدەستداوە و منداڵەکەیشی لەبارچووە. لەلایەکی دیکەوە بەیانی چوارشەممە دەی ڕێبەندان، ژنێکی تەمەن 17 ساڵ بە ناوی عاتفە زوغەیبی خەڵکی شوشتەر هاوڕێ لەگەڵ منداڵەکەی بە شانزە فیشەک لەلایەن باوک و برایەکیەوە کوژراوە. بە وتەی چالاکانی مافی ژن، عاتفە پێشتر پەیوەندی سۆزداری لەگەڵ کوڕێکدا بووە و هەڵهاتووە. ساڵی ڕابردوو بنەماڵەی ئەو کوڕە کە عەشیرەیەکی گەورەی شوشتەر بوون، دەچنە خوازبێنی و بە پەرداختی 600 ملیۆن تمەن باوک و برای قوربانی ڕازی دەکەن تاوەکو واز لە کوشتنی بێنن، بەڵام بەیانی چوارشەممە بنەماڵەکەی بە چەک دەیکوژن. ئازادی بەندکراوێکی سیاسی دوای 17 ساڵ لە زیندانی سنە. ڕۆژی پێنجشەممە یانزەی ڕێبەندانی 1403 بەندکراوێکی سیاسی بە ناوی حەیبوڵا لەتیفی دوای 17 ساڵ بەندکران لە زیندانی سنە ئازاد کرا. ڕۆژی یەکی خەزەڵوەری ساڵی 1386 ی هەتاوی، حەیبوڵا لەتیفی، لەلایەن هێزە ئەمنییەکانەوە دەستبەسەر و بۆ ماوەی سێ مانگ لە بەندی تاکەکەسی ئەشکەنجە و ئازار درا. ئەو بەندکراوە سیاسییە دواتر لەلایەن دادگای ئینقلابی سنەوە بە تۆمەتی موحارەبە و ئەندامەتی لە یەکێک لە حیزبە نەیارەکانی ڕژیم بە ئێعدام مەحکووم کرا. پاش دە ساڵ سزای سێدارەی ئەو بەندکراوە بۆ زیندانی هەتاهەتایی گۆڕدرا و ڕۆژی پێنجشەمە حەیبوڵا لەتیفی پاش 17 ساڵ لە زیندانی کردن ئازاد کرا. خۆپیشاندان و مانگرتنی خەڵکی ڕۆژاوای کوردستان دژ بە تورکیا ڕۆژی پێنجشەممە یانزەی ڕێبەندان، خەڵکی شۆڕشگێڕی ڕۆژاوای کوردستان دژ بە هێرشەکانی تورکیا مانیان گرت و لە چەند شار خۆپیشاندانیان بەڕێوەبرد. بەپێی ڕاپۆرتەکان، خەڵکی ناوچەی سیرین لە کۆبوونەوەیەکی ناڕەزایەتیدا، وێڕای شەرمەزارکردنی هێرشەکانی دەوڵەتی تورکیا، پشتیوانی خۆیان لە هێزەکانی سوریای دیموکراتیک ڕاگەیاندووە. هەروەها خەڵکی کانتۆنی فۆرات و بە تایبەتی شاری کۆبانی هەموو دووکان و بازاڕەکانیان داخستووە و هەزاران کەسی بەشداری ڕێپێوان دژ بە دەوڵەتی فاشیستی تورکیا بوون. لە شارە داگیرکراوەکانی کرێپسپی و سلۆکی سەدان کەس دژ بە هەڵسوکەوتی وەحشیانەی تیرۆرستانی سەر بە تورکیا خۆپیشاندانیان کردووە و خوازیاری چوونە دەرەوەی چەکدارەکانیان لەو دوو شارە بوون. چالاکی کوردانی ئەڵمان و ئۆتریش دژ بە تورکیا. ڕۆژی پێنجشەممە یانزەی ڕێبەندان، سەدان شارومەندی کورد لە شارەکانی ئەڵمان و ئۆتریش دژ بە جەنایەتەکانی تورکیا لە ڕۆژاوای کوردستان چالاکییان ئەنجامدا. بەپێی ڕاپۆرتەکان کوردانی ئازادیخوازی هەر چوار پارچەی کوردستان لە شارەکانی کۆڵن، ئێسێن، فرانکفۆرت، هامبۆرگ و ڤییەن بە دەستەوەگرتنی ئاڵاکانی ڕۆژئاوا و باشووری کوردستان دژ بە دەوڵەتی ئەردۆخان دروشمیان بەرزکردەوە و داوایان لە کۆمەڵگای جیهانی کردووە ڕێگە لە هێرشەکانی تورکیا بگرن. مانگرتنی کرێکارانی ئەرکان سالس لە دوورگەی لاوان ڕۆژی پێنجشەممە یانزەی ڕێبەندانی 1403 کرێکارانی ئەرکان سالز شاغڵ لە ناوچەی عەمەلیاتی دوورگەی لاوان دژ بە نەدانی داخوازییەکانیان دەستیان لە کار کێشایەوە و کۆبوونەوە. کرێکارانی ئەرکان سالس لە کۆبوونەوەکانیاندا خوازیاری پێدانی داخوازییە دواخراوەکان، وەلانانی پەیمانکار، زیادکردنی هەقدەست بەپێی ڕێژەی هەڵاوسان، وەلانانی جیاوازی، بە کردەوە دەرهاتنی گەڵاڵەی ڕیزبەندی پیشەکان، بەڕێوەچوونی یاسای 14 ڕۆژ کار، 14 ڕۆژ پشوودان، گەڕانەوەی ئەو بڕە پارە لە ساڵانی ڕابردوو وەکوو باج لەسەر هەقدەستەکانیان کەمکراوە، دابینکردنی بیمەی دەرمانی و ئیمکاناتی ڕەفاهی، هەروەها کۆتایی هێنان بە دەستێوەردانەکانی دەوڵەت لە سندووقی خانەنشینی کرێکارانی سەنعەتی نەوت، گاز و پترۆشیمی بوون. برینداربوونی چەند کرێکار لە مەعدەنی تەبەس. ڕۆژی چوارشەممە دەی ڕێبەندان، چەند کرێکاری شاغڵ لە مەعدەنی بەردی خەڵوزی تەبەس بەهۆی نەبوونی ئیمەنی شوێنی کار بریندار بوون. بەپێی زانیارییەکان چەند کرێکاری مەعدەنی تەبەس بەهۆی بڵاوبوونەوەی گاز و داڕمانی بەر بەسەریاندا بە سەختی بریندار و بۆ ناوەندە دەرمانییەکان گوازراونەتەوە. ڕوودانی ئەو ڕووداوە لە حاڵێکدایە کە هێشتا بەرپرسانی ڕژیم نەیانتوانیوە ئەمنیەتی پیشەیی بۆ کرێکاران دابین بکەن و دۆخی کرێکارانی زیاندیتووی ڕووداوی تەقینەوەی پێشوو لەو مەعدەنە هێشتا ڕوون نییە. و دوایین هەواڵمان سەبارەتە بە گیانلەدەستدانی 67 کەس بەهۆی پێکدادانی فڕۆکە و هێلیکۆپتەرێک لە واشینگتۆن. شەوی چوارشەممە دەی ڕێبەندانی 1403 بەهۆی پێکدادانی نێوان هەلیکۆپتەرێکی نیزامی و فڕۆکەیەکی گەشتیاری لە واشینگتۆن ی ئەمریکا 67 کەس گیانیان لەدەستدا. بەپێی دوایین زانیارییەکان فڕۆکەیەکی گەشتیاری لە کاتی نیشتنەوەی لە فڕۆکەخانەی ڕۆناڵد ڕێگانی واشینگتۆن لەگەڵ هێلیکۆپتەرێکی نیزامیدا بەریەککەوتوون و تەقیونەتەوە. بە وتەی بەرپرسانی ئاگرکوژێنەوەی ئەمریکا، پەرچەکانی ئەو دوو فڕۆکە و هێلێکۆپتەرە کەوتوونەتە نێو ڕووبار و هیچ یەک لە سەرنشینەکان زیندوو نەماون. شایەنی باسە کە هۆکاری ڕووداوەکە هێشتا ڕوون نییە و لێکۆڵینەوەکان لەو بارەوە دەستی پێکردووە. گەشتی هەواڵەکانتان پێشکەش کرا، کات و ساتێکی خۆش بۆ هەموو لایەک.